من دربا. يا من در برايا عين قلبي برايا درين ذنقو زين خوتان لمن بدني بير هالقودي بالكان قال لمن دي تبرندا يا قرايا يا رقم ددايا العسا يا ما مرستا ويان كل كيما موري قالك لمن ديت ببردي بردشينا يا يا منايا يا ردوايا يا مددايا يا لسبيريا يا زخيلا يا انا لساوارت الارشيا يا يا من درب وزي كبي سارا قنديل امامك وقلك لمن ديت بكرك وزوينا يا يا من درب يا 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 باد يا يا واري يا من درب بدرج الرويا جيب خداي سندي دقرايا مدسورام يا من زبرايا درب قامت ما نمن بون بخوا من ارموك داشي نازاي يا يا يا. بەخێر بێن یاخۆ بەخێر بێن سەرچاوم کە سەردانی گوندی جاوەکەتان کرد، سەردانی ئێمە و کرد وەکو بەسەرکردنەوەیەک. یاخۆ بەخێر بێن سەرچاوم. ئەمە لێرە ساڵانە توتنی ئەەکەین، توتنیش چەند جۆرێکی هەیە و بە چەند شێوازێکیش ئەچەقینین و هەتا ئەیبڕینەوە. ساڵانە لە وەختی مانگی 3 و 4 دەست بە شڵچەقانی ئەەکەین، تۆکەی بەعام ئەچەقینی، ئەوجا تقریبا تا مانگی 6، مانگی 6 حاردی چێڕین و ئەو کاتی جۆتەکە حاضر بوو شتەکان هەرە قەنی و دەینین ئەچەقینین. لە مانگی 8 و 9 ئەوانەش تووتنەکە پێ ئەگا دێتە وەختی بڕینەوەی، ئەو کاتی سەری تووتنەکەی لێداوێن تقریبا هەفتێک 2 هەفتە سەری لێدا ئەوێن. جار وایە جاریشەیە زوو سەری لێداوێن لەوەی تووتنەکە زوو کامر ببی و پێ بگا. پاش ئەوەش 2 کارتەیەکەین و ئەوجا تووتنەکە زەر دەبی و ئەی بڕین. بڕینەکەش چەند شێوازێکی هەیە، بەخۆی تووتن ئەگەر زۆر بەقەوەت نەبی لە 3 پەرک و 4 پەرکی ئەبڕین، بەڵام تووتن ئەگەر بەقەوەت بوو وە باشە لەسەر 2 پەرکی ببڕین. بڕینەکەی 2 پەلکی بەو نەوعەیە ئەوەی ئەو پەلکە زوو زەر ببی و زوو هیشک ببی بە زەردی بمینیتەوە، چونکە تووتنی زەرد ڕەغبەتی لەسەرە، خۆشتریشە لەو کێشانێ. جا تقریبا لێرانە ئەو گوندە بەعام پێشی ئێستا بڕەکەم بوویتەوە، ئەگەرنا بەعام تووتن ئەکرا، تووتن و برنج وەکو شیناییەکانی دیکە بەعام، بەڵام ئێستا ئەمە بەخۆ ساڵانە چەند ساڵەکە لەسەر یەکدی تووتنی ئەەکەین. تووتنیش چەند نەوعەکی هەیە، تووتنی زەردەی پێ ئەڵێن ئەو تۆ ئەولیا، تۆ زەردەی پێ ئەڵێن، تۆ ئیزراعیە، تۆ ڕەشە قەدیم هەبوو بەس ئێستا کەم بووی تۆ بەعام، چونکە تووتنە چیوە نەبوو ئەزیەتی زیاتر بوو، کارتەی زۆرەدا، بەڵام ئێستا ئەوە ئەزیەتی کەمترە و ڕغبەتیشی زۆرتر لەسەر لە بازاڕی زووتر ساخە بیتەوە. جا بەعام ئیشی گوندەکەیمە ئەوەیە و ساڵانە برم بە هەرەوەز لێرانە لە گوندی چەند نەفەرە کاروکاری یەک دەکەین، ئەچەقینین و لە بڕینەوەی و لەوانە زیاتر هاوکاری یەک دەبین. ئێستا تقریبا ئەو تووتنەکەگەیە مانگی 9 وەختی بڕینەوەی دادێ، لە مانگی 9 دەست بە بڕینەوەی ئەەکەین. بڕینەوەش چەند نەوعەکی هەیە، هەیە بە پەلێک ئەوە کە لێ ئەکەتەوە، یعنی دارکەکەی بەجێ ئەمینی هەمووی پەلک پەلکەکە بەسە داری واکە و بەس شێوازی مە لێرانە زیاتر بەو نەوعی هەردێخین لەبەر سێبەرێ، بەو نەوعی باشترە و ڕغبەتی زیاتر لەسرە. ئەمە زیاتر تووتنی ئەبینە سۆران و هەولێر، لە هەولێریش دایم تووتنی سوچیان پێخۆشە. تووتنەکەش بەو نەوعی تووتن ئەگەر لەبەر سێبەرەبی خۆش دەرەچی لە کێشانێ، بەڵام ئەگەر لەبەر تاوێ بی تامی خۆش نابێ، بە حکمیەوەی ڕەنگ و تامەکەی نامینی لەبەر ڕۆژێ، بەس ئەوە نا، ئەوە ڕەنگ و تامی تێک ناچی. پێشانیش لێرە تووتن زۆرە کرا، بە لێرانە دەیان برد لۆ مووسری و هەولێر و زیاتر هاتوو چۆش وەبزانم بەبیری من نییە، بەس. دەیانگوت وەکو باو باپیرانمان دەیانگوت بە کەر و باری یان برد بەڵێ دەیان بردە ئەوەی لێرەیانە کردە سندوق ئەوانە کەشفێک لە ڕوانزی هەبوو ئەیان بر لەوێن دەر فەعسیانە کرد ممتاز هەبوو دەرەجە ئولا هەبوو بەو نەوعەی توتنەکەیان هەڵەسەنگاند و زیاتر بژێوی لەسەر توتنێ بوو. پاش 96 و ئەوانەش بەعام ئیشەکە کەت بۆ سەر تەماتەی و خیار و ئەوانە بەس ئێستا بە حکومی جەوەکە گەرم بووە لەو مەنتیقانە تەماتە باش دەرناچی زیاتر تەماتە لە جێچوسانیەکان ئەکرێت بەڵام وەکو توتن کەیفی بە گەرمایە دێ زیاتر لێرە توتن باشتر پێ ئەگا و توتنەکەشی خۆش و جوانە. دەرێم خەبەران دەنێری دەرێ برێ لە کوێتیم حەیرانی کچکەڵە بە خودایە تا زوە بابێ بمخوازی. من دەرێ ڤایا ڤایا من دەگوت بەژنێ باری کوزندیە بە ڤایا زن بە خودای یا من لە بەخسێ بەدکار بیسم زادە کاو لە گوندێ خۆ بە خۆی دینێوارێ لە سیلەی کۆرانێ دەگەیمە نەوێ رایمە دوخساوانت بەدڵێ خۆ برێمێ. یا من دەرێ ڤایا یا ڤایا ئەوە بەژنێ ڤایاری کوزندێ بەبازن دەرێ کورەتیم حەیرانی گزگەڵە یاوەت وەرە یانە بمخوازە بە ماری دنیایێ یانە وەرە دەستاوانم لێرگرە بە خۆت دەستایانم لێ بەرداو. یا من خەبەرم دەدانە داچە نازدار حەیرانێ کچکەڵم ئەمن دەرێ براوانە بە خودای دەمگۆوەتێ داخوا دەردە مردنێ گرانترە یانە دەستی دەست لێک بەردانێ لەگە نازدار حەیراوانێ. ئەوە داچە نازدار حەیرانێم دەڵێ بە خودای کوڕەتیم حەیرانی گزگەڵە بە خودای دەردێ مردنێ گەلە گەلە سووکە نەوەک دەستی دەست لێک بەردانێ لەگەر. ئیشی مەڕداری و توتن بوو بەعام ئیشەکە بەس ئێستا وەڵا مەڕداریشی لێماوە بەس ئەمە زیاتر ئیشی توتنی ئەەکەین ئیدی کەش ژیانەکە پێشە زەحمەت بووە زیاتر ساغبوونەوە پارە بە توتنی پەیدا بوو مادیبوونی زۆر بووە بەس نەخۆشی کەمتر بوون ئێستا ئەو نەخۆشیانە خەڵکەکە بە ئیسراعەتە بەڵام نەخۆشە زیاتر هۆکارەکەی ئەوەیە ینی پێشی معاش و شتی و پێش فەترەک پێشی ئێستا خەڵک ئیشی نەئەکرد هەر دانیشە و بخۆ و بنوو هەر ئەوە بوو بەڵام ئێستا تقریبان وردە وردە ئیشی دەستی پەیدا ئەبیتەوە خەڵک کەسابەتیەکە تقریبان باشترە بەعام یعنی ئی خەڵک ئیش بکە باشترن نەوە کە تو هەر دانیشی و بخۆی و بنووی چونکە نەخۆشی زیاتر پەیدا ئەبی ئەگەر ماندی بی نەخۆشیت کمترە تو ئارەقەیەکەی ماندیە بی وزەت زیاتر پێویستیت بە وزە سەرف کردن و پیاکردن و ئەوەیە لەبەر هەندێ ئەگەر ئیشەکی بکەی باشترە قالبت ساخترە مەسەلە شێرێ دەستی بەچێر لەسەر جیتێر ئەگەر ماندی بی خۆ ماندی بکەی باشترە لەوەی ئەتوو چاوت لە دەستی حکومەتی بی داخۆ کەنجی معاش دێ معاش نایە ئەتوو ئیشی خۆت بکە چاو مەدە معاشی قەت ئەگەر بەتەمای معاشی بی کابرا هەری برسیە قەت تێر نابی جا لەبەرەوەی هیوادارم خەڵکەکە بەعام ڕوو لە کەسابەت و چاوی لە دەستی خۆبی نەک لە دەستی خەڵکی بی باشترە بەڵێ پێشی لێ بوو مەڕدار پێشی لێ بوو ئێستاشی لێ ماوە بەڵام ئێستا هاوینە ئەوان چوینە چستانە زیاتر لێرە فەلاعەکان ماینەوە مەڕدارەکان لە چستانانە لێرە زیاتر سەرچاوی ئاو ئی ڕووباریە پێشان ینی ئەو منتیقا من بەبیرتم کە تازە هاتبووین و ئێرانە و گوندانە لێرە برنجەکرا هەمووی بەس دەگە کەش و هەواکە گەرم بوو سێ سار بوو وشکە ساڵی بوو بەسە داهات ئاو کەم بوون بەس لەخۆی بە زیاد بی ئەو سار ئاوەکە باش بوو ئەو سار و پار تقریبا باشتر بوو لەو سارنی پێشتر زیاتر ئاوی ڕووباری بەکاردەینین. لۆ شینایە ئی دیکەش سەرچاوەی کانی و شتی وێ و لۆ خواردنەوەی خۆن. بەڵێ هەموو شتەک ئەوەی بەهاوینە زۆر ئەوە بیخ توت برم وەکو تەماتە و خیار و ئەوانە توتنی شێکە کە لەوانە کە زیاتر کەیفی بە ئاوێ دێ. ئەگەر زۆری ئاو بدەی توتنێکی خۆش دەرەچی سوکە بیلۆکێشانێ زۆر بە قەوەت نابی بەڵام ئەگە کەمتر ئاو بدەی بە قەوەتە بیلۆکیشانێ. پێشا توتن کە دات وشکە بوو برم وەختی لێکردنەوەی دادات ئەکرا دەسک یان پەلک پەلک ئەویانە کرد و دارە بیهێ لێرانە لەو چۆمانە دەیان هینا پێیانە بەست بەس ئێستا زیاتر ئیشەکە کەتە سەهر ڕنینێ برم کە پەلک پەلک لێ ئەکەی و دەناو تەریسیەکەی پێشە ئەوە نەبوو هەموو دەبا سەفت کرد دەسک دەسک لەسەیەک دانا یان کردە سندوق و یان پێچا یان بردە شاران بەڵام ئێستا وە نییە هەر لەیەکەوە و دەناو تەریسیەکەی و عازرە لە فرۆشتنی تقریبا ئێستا ئیشەکە ئاسانترە لە پێشە. وەڵای پیشەکە وەکو باو باپیرانی ئێمە لێرانە حەیوانیان هەبوو توتنیشیان ئەکرد زیاتر لێرە تقریبا مەنتیقەکەی توتنی باشتر بەکاردێت جا هەر لە باو باپیرانە ئەو پیشەن لۆ ماوەتەوە و ئیشی توتنی ئەکەن. خەبەرم دەدانە داچە نازدار عەیرانێ کچکەڵم ئەمن دەرە براوای نە بە خودای دەم گۆوەتێ داخوا دەردە مردنێ گرانترە یانە دەستی دەست لێک بەردانێ لەگە نازدار حەیراوانێ. ئەوە داچێ نازدار عەیرانێم دەڵێ بە خودای کوڕەتم عەیرانی گزگەڵە بە خودای دەردێ مردنێ گەلە گەلە سووکە نەوەک دەستی دەست لێک بەردانێ لەگەر یاواری عەیرانێ. من دەرەبرایایایایایایاینا دەنگۆزنێ خۆتان لە من بدەنێ دەرەبراوە وایناواوا دەرم گر کوڕس لە منەو بەرەو بەرەیە نادو نزانی گەلی دۆستان بە خودای خانیە مارە بابێ عیرانێ کچکە لە من دێت و بە گۆزگ و پەنجەرێن. یا من دەرێ براوە واینا لەسەر خانیە مارە بابێ نازدار عەیرانێ گچکەلە بە خودای دوو کۆتریانە لەسەر نیشتینە ئەگەنیان ناسن یەکیان ئەمینە بە خودای وێدی کۆکەیان نەخشینە چاوشینە ئەو زۆتێ کۆترا بە خودای تیرەکیان لەسەر زەگێ من دایە بە خۆی سەرێ تیریای تۆ بە قوڵا بۆ خۆی. بەڵێ وەکو توتن ئێستا یەکەم جواز کردی تۆ ئەو توتنی زۆر زەرد بەبی بە جیاوازی دێخین لەوەی کە شینە ئەوەی شینە زیاتر پێویستی بە خەفەکردن و تاری ئەوەکەی لێ تاری بکەین زیاتر گەرم ببی ئەوەی زەرد بووە کەمتری ئەوێ لەبەرەوەی بە دوو نەوعی هەردێخین هەندێکی زەردە بە جیاوازی هەندێکی شینە پێشانیش ئەوە باوم لێرانێ و ئەمن برم لەو سەردەمەی خۆ شارەزامە وەکو سندوق پێشیم نەدیتێ بەس باسەکەن ئەوە تەتوانی پێشادا خۆکو کراک و نەکرا. لۆ حکومەتی ئەچوو وەریەگر فاسیانە کرد ئەجا ئەو توتنە ئەکرا هەموان هەر دێخست هەموان هەر دێخست بە خانە بە وچی خاوە بۆوە بارانێ لێ ئەدا لە بان وشتیوە خاوە بۆوە ئەو نەرمە بوو جا ئیسانەکان ئەچوون دەوران لێ ئەدا لیانە کردو هەموان کرد دەست دەست لە بنەکوان دانا عەیب نەبی ئەو توتنە لوس لوسە بوو جا دەست کابرا هەبوو ئەی بەست جا خران ئان بەست و جوان و خاوێن لە بنە خوان دانا شورکەبیان لێ وەرداران ئەجا لەوێ وچی خەلاسە بوو وچی خەلاسە بوو لەوێ سندوقیان دەینا سندوقی ئەوە هەبوو چارگۆشە دانەگرت و وچی لە تەریسان تەریسیشان وچی دوای ئەوەیانە کرد بە سندوقێ سندوقیان لێ ئەکرد و حەیم نەبی تەریسیان دەینا تیان جوانە ئان بەست و کشتە کوشتیوان لێ ئەدا ئان ئان بر لۆ پاسێت پاسێت ئەوەی حکومەت لەوێشان پاسەک پاسیانەکە جا توت نەزانی هەبوو ئەزەر بوو. ئان کردە منتاز هەبوو ئان کردە ولا هەبوو سانی بوو جا ئەو نەوعە شتە بوو. جا زۆرەی تووتنێ تووتنەکە کو بوو و ئەچوونە دوێ. پێشی تووتن حسابێ وە قەیلۆ ئەکرانی کیلۆی دەفرۆشنێ. پێشی بە بە وەقا ئەفرۆشە بە وەقا فرۆشە مەسەلەن دا هەبوو ئان کڕی لێرە مەزداتن ئەو تازیرەکان ئان کڕی هەموو وەقە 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 وەقەی چار کیلۆ بوو دەبا چار کیلۆ کێشا بە ئەو جار عەیب نەبی حسێبیانە کرد جا هەندە وەقەیە و هەندە ئەو دوایە سندوقیان دە سندوقیان دائەگرت و وەقەی چەند یانی وەقەی چەندێ کرد لەو پارەی ئەو کاتی؟ ئەو زەمانی ئەو زەمانی زۆر زۆر وەقەی ئەوە نەبوو هەمووی حسابێ دەرەمی و 12 دەرەم و ئەو نەوعەش نیو دینار و پارەکەم بوو پارەکەم بوو ئەو زەمانی. ئۆف شەوە شەوە وەی ئاخیر شەوە ئۆف شەوە شەوە وەی ئاخیر شەوە یار چوو بۆ زانکۆ کەی نێدێیەوە یار چوو بۆ زانکۆ لەیلێ کەی نێدێیەوە باڵاکەت بەرزایە بەقەد چنارێ باڵاکەت بەرزا بەقەد چنارێ کێ تەڤرەی داوی لەیلێ بەردی لێ بارێ کێ تەڤرەی داوی گوڵی من بەردی لێ بارێ. من ناوم قادر ڕەمەزانە، بەخێراتنی ئەو کەناڵە جوانە یەکەم کە ئەوڕۆ بەسەریان کردنەوە لە گوندی جاوەکە لە دۆڵی ڕوستێ کەوا کارەکی هەرەوەزین هەبوو ئەویش بڕینی تووتن بوو کەوا لە بەرزی بەهارەوە کۆتایەکانی بەهارەوە دانچان بوو ئێستاش سەرەتاکانی پایزە ئەی بڕینەوە من داواکارم لە هەموو گەنجانی کوردستان کەوا دەیانەوێت سەفەری دەرەوەی خارج بکەن یاخود بچن لە خارج بمینەوە پێیان ئەڵێم کەوا لە کوردستانی خۆمان بینێنەوە خاکەکی بە پیتمان هەیە کەوا دەتوانین بە شێوەیەکی چاک کشتتوکاڵی لێ بەرهەم بێنێت کەوا لە باشترین و نایابترین جۆرەکانی بەرهەمی کشتتوکاڵی کەوا لە کوردستانەکرێت لە سەرانسەری جیهان ڕەنگ بداتەوە. بۆیە لێرە هەرچەندە لە گوندی جاوەکە بە شێوەیەکی باش کشتتوکاڵی تەماتە و خیار و شتیوە بە شێوەی چاک بەرناگرێ بەڵام تووتن لێرە بەرهەمێکی چاکی هەیە بە حکومی ئەوەی کەوا لە باو باپیرانەوە بۆمان ماوەتەوە کەوا لێرە کشتتوکاڵێکی تووتنی چاک کراوە و لەو سەردەمەوە تاوەکو ئێستا ئەمەش درێژە بە ڕێڕەوی ئەوا داهاتی ئەوان کەوا وەک ئەوان داهات بەدەست بێن و لێرە بتوان بژێوی خۆمان دابین بکەین بۆیە پێتان ئەڵێم دەست بکەن بێ ئیش دامەنیشن چاوتان لە دەستی کەس نەبێ بجگە لەوەی کەوا خوێندنیشم تەواو کردووە و یەکێکیش بوومە لە یەکەمەکانی پەیمانگا و زانکۆکان کەوا ئەو ساڵ ساڵی پێنجەمە تا ئێستا دانەمەزراوم بەڵام دەستەوەستان دانەنووسیمە و برەو بە کشت و کاڵە دەم و لێرە بژێوی ژیانی خۆم دابینەکەم هەتاوەکو کەوا حکومەت ئاوڕێکمان لێداتەوە دامانەمەزرێنێت. لە کۆتاییدا سوپاسی ئەو کەناڵە جوانە ئەکەم کەوا دەنگمانەگەیەنێت و هیوادارم حکوومەتی هەرێمیش یارمەتیمان بدا بتوانین بەرهەمەکانی خۆمان ساغ بکەینەوە چونکە ئەو توتنێکەوە ئەمە لێرە ئەیکەین یەکە لە باشترین جۆرەکانی توتن زیاتر ڕێگری بکرێت لەوانەی دەرەوە لە تورکیا و ئێران بۆ ئەوەی معمیلەکانی ناوەخۆ زیاتر برەو بە توتنی خۆمان بدەن ئەو پاکەت و شتانێک کەوا لە دەرەوە دێن کەوا کوالێتیەکەی زۆر خراپە چیتر با گەنجەکان بەتەمەنەکان ئەوانەی کەوا ئاڵودەی جگەرە کێشانن واز لە پاکە کێشان بێنن چونکە ئەوە توتنیە لە ناویدا هەمووی قەوزە و کارتۆن و شتی خراپە کە لە ناوی کێشن دەست بکەم بە توتن کێشان کەوا هەرچی نەبێ ئەگەر زۆر زۆر باش نەبێت جغارە کێشان بەڵام لەو پاکەتە باشترە کە ئەوانەی کێشن. بەرزا بقەت چنارێ کێ تەڤرەی داوی لەیلێ بەردی لێ بارێ کێ تەڤرەی داوی گوڵی من بەردی لێ بارێ ئۆف شەوە شەوە وەی ئاخیر شەوە. ئۆف شەوە شەوە بمرم وەی ئاخیر شەوە یار چوو بۆ زانکۆ کەی نێدێیەوە یار چوو بۆ زانکۆ لەیلێ کەی نێدێیەوە قورعانێ بێنایە دەستی پێدادەم قورعانێ بێنا دەستی پێدادەم. پاشی چاوی تو لەیلێ دڵ بە کەس نادایم پاشی چاوی تۆ دڵ بە کەس نادایم ئۆف شەوە شەوە وەی ئاخیر شەوە یار چوو بۆ زانکۆ کەینێ دێیەوایە یار چوو بۆ زانکۆ کەینێ دێیەوایە دووکەو. بەس ئێ چاکەکە ئەڕۆی لۆ دینارەکی. دینارەکی یانی ئەو کاتی بە دینارەکی بوو بەس لەوانەیە پارەی بەرەکەتی زیاتر بی. بەرەکەتی زیاتر بوو نا پارە ئی بە قودب بوو پارە پێیان نابوو پارە نەبوو. توتو موتیانە کرد عالەمێ جەویانە کرد مازیانە کرد ئەو نەعۆشتیانە کرد تا چوون خۆیان پێبەرێ چوون بە پێ نان بە پێمەڕێ دەبا نان بە پێمەڕێ پیا کرد بە. ئێستا ئیشی توتنێ ئێستا ئاسانترانی پێشە. نا وەڵا ئەلحان زۆر بەسانێ جارا وەختی خۆ بە گاو جۆتی بوو گاو جۆت دەبا هەمووت خەتوم شار کردبا و حازر کردبا و ئەو جار ئەمانەشی مالیان لێ ئەدا لوس لوسە بوو جوان ئەجا ئەو جاریان خەتوم شارە کرد و لە دوو خەتوم شاری باوەتارەدان و جوان و خاوین هەموو دەبی زۆر بە تەکلیف بوو ئەچووی جا ئەو جارێ وشی باوان هەرەدان و حازریانە کرد دەستیان بە تووتن دانانێ کرد شتیان هەر قەناند و دەیان هینا و حیساناش دەورە لێ ئەدا ئێکی ئاو ئاو تێوەرە کرد و ئێکی مەسەرەن ئینیکا ئاو دێر و شتیانە کرد مەسەرەن برێم باوان هەرەدانەوە ئەو نەوە جا تووتیان دا ئەنا حتا حازریانە کرد. پێشا ئاویشی زۆر پێ ناویست کە بخەتەکرا ئێستا ئاوی کەمتریان هەندە ئاوت ڕایش بە ئەدی ئێستا ئەوە نییە ئەلعان ئەوە نە ئەلعان قەترەیەک قەترەش گۆمەکی گەورە لێ ئەدەی و ئەو گۆمە سۆندە ئاوەکەت هەبی سۆندەی ئەدی سۆندە ئاوەکەت هەندە ئاوەت هەبی بایە زەویەکی دوو زەویە ئەبی. پێشەوە نەبوو پێشە دەبا. دەبا زۆی ئاە لەسە با ئەنی وەڵا. برم کە بڕینەوە توتن ئێستاوە خەریکین خەلاسیەکەین ئەو جێی کە برم لۆ توتنن دانایە پڕ یەکەین کە پڕ بوو ئەوجا دایە پۆشین و ناکەین بای بێتە بنێ ینی لە هیچ نەوەچی نابی نەفەسی بداتە تقریبا سێ شەو چار ڕۆژ ئیوە لێگەڕین جا ئەو کاتی دێینە دیارێ تەماشی لێ ئەکەین ئەگەر زەرد ببی ئەوە تەنشتەکان یەکەینەوە و لۆی بای لێبدا زوو هیشک ببی ئەگەر مابووش برێم بڕێک شینی ئەوەی تێما بوو شەوەشکە لێ ئەگەڕێین ئەوجا پاشێنجینێکە دێین ئەیکەینەوە و بە دوایی هەتا ئازرەبیل و هەڕنینێ دەستخۆشی و لە یەکەم یاخۆ بەخێربێن سەر چاوم وەکو بەسەرکردنەوەیەک ئەنی ئەنگۆش ئەزیەت و کێشە کە هات نێرانە ئەو ئیشانەش کە برێم پێویستە خەڵک بزانی ئێستا من بەخۆ برایەکەم لێرە ینی لە یەکەمەکانی کوردستانە های تۆ لێرە توتنێ ئەکە لە گەرمە ینی ئەو ئیشانە کە ئەو نوعانە شارەزا بن با کابرا تەخوینیشی تەواو کردبی با چاوی لە دەستی خۆبی لەوەی چاوی لە دەستی خەڵکی بی. دەست خۆشی لێکەن یاخۆ بەخێربێن سەرچاو. پێدادام پاشی چاوی تو لەیلێ دڵ بە کەس نادایم پاشی چاوی تۆ دڵ بە کەس نادایم ئۆف شەوە شەوە وەی ئاخیر شەوە یار چوو بۆ زانکۆ کەینێ دێیەوایە یار چوو بۆ زانکۆ کەینێ دێیەوایە دووکەو لە قەفەس گفتوگۆیانە دووکەو لە قەفەس گفتوگۆیانە باسی دڵداری لەیلێ من و تۆیانایە باسی دڵداری لەیلێ من و تۆیانایە ئۆف شەوە شەوایە وەی ئاخیر شەوە ئۆف شەوە شەوە وەی ئاخیر شەوە یار چوو بۆ زانکۆ کەینێ دێیەوایە یار چوو بۆ زانکۆ بمرم کەینێ دێیەوایە خۆ گەر دەمزانی لەیلێ لەشمێ دەنووستی. خۆ گەر دەمزانی لەیلێ لە کوێ دەنووستی ئەو سینگە جۆشەک پێم ڕادەخستی ئەو سینگە جۆشەک لەیلێ پێم ڕادەخستی ئۆف شەوە شەوە وەی ئاخیر شەوە یار چوو بۆ زانکۆ لەیلێ کەینێ دێوە.